سڵاو، بەخێربێنەوە بۆ KBO Recaps. ئەمجارەش هاتینەوە پێشکەشکردنی فیلمێکی فانتازی کۆری بە ناوی Vanishing Time. چی دەبێت ئەگەر کات بۆ ماوەی دە ساڵ بوەستێت؟ بە دڵی خۆت چیت حەز لێبێت دەیکەیت و کەس ڕێگریت لێ ناکات. لە سەرەتای فیلمەکەدا پزیشکێکی دەروونی منداڵان چاوپێکەوتن لەگەڵ کچێک دەکات بە ناوی سوڕین. سوڕین دەشڵەژێت کاتێک پزیشکەکە کامێرایەک دادەنێت بۆ تۆمارکردنی چاوپێکەوتنەکە. هەر لە سەرەتاوە داوای لێدەکات چیرۆکەکەی خۆی باس بکات. سوڕین بەم شێوەیە دەست پێدەکات کە دایکی چەند ساڵێک لەمەوبەر هاوسەرگیری لەگەڵ دۆ کیون کردووە. هەر زوو دوای هاوسەرگیرییەکە دایکی کۆچی دوایی کرد و لەو کاتەدا سوڕین لەگەڵ دیۆ کون دەژیت. ئەو لە شوێنێکی بیناسازی لە دورگەیەک بە ناوی هوانو ئیش دەکات، بۆیە ئەو دوانە ناچارن بچنە ئەو دورگەیە. لە دوای مردنی دایکیەوە سوڕین هەرگیز بە ڕاستی دڵخۆش نەبووە، زۆر قسە ناکات و حەز لە باوکە زڕەکەشی ناکات. لە قوتابخانەیەکی نوێی دورگەکەدا ناوی خۆی تۆمار کردووە، لەوێ دەرفەتی ئەوەی هەیە هاوڕێی زۆر دروست بکات، بەڵام تەنانەت ئەو کاتەش پێی باشترە بە تەنیا بمێنێتەوە. باوکە زڕەکەی شەوێک وەک سەرۆکی شوێنی دروستکردنی تونێلێک کار دەکات، بەهۆی ئەو تەقینەوانەی لە کاتی بیناسازیدا ڕوودەدەن، دانیشتوانی دورگەکە قەدەغەیە بۆیان بچنە ناو ناوچەی بیناسازییەکە. شەوێک سوڕین لە مۆبایلەکەیدا کۆمێنتی پۆستێک دەخوێنێتەوە کە باس لە گەشتی کات دەکات، کاتێک دایکی مرد، سوڕین ویستی لە جیهان ڕابکات و لە کاتێکدا لێکۆڵینەوەی لە ڕێگاکانی ئەنجامدانی ئەو کارە دەکرد، دەستی کرد بە زانیاری لەسەر بوونەوەرە سەروو سروشتییەکان و گەشتی کات و هەتا دوایی. لە ئینتەرنێتدا لەسەر ئەم جۆرە بابەتانە لەگەڵ خەڵک قسە دەکات. تەنانەت لە کۆمپیوتەری قوتابخانەکەشدا بە هەڵە کۆمپیوتەرەکەی بە کراوەیی بەجێدەهێڵێت کە هاوپۆلەکانی دەتوانن کۆمێنتەکانی بخوێننەوە و گاڵتەی پێ بکەن. لە کاتی گەڕانەوەی بۆ ماڵەوە، سوڕین کوڕێک بە ناوی سۆنگ مین دەناسێت کە لە خانەی هەتیوەکاندا دەژی. سۆنگ مین خۆی دەناسێنێت و هەوڵدەدات هاوڕێیەتی سوڕین بکات، بەڵام ئەو گرنگی پێنادات. ڕۆژی دواتر لە کاتی نانخواردنی نیوەڕۆدا، سوڕین تووشی سۆنگ مین و هاوڕێکانی دەبێت کە باس لەو پۆستە دەکەن کە ئەو کچە کردوویەتی. سۆنگ مین بانگەشەی ئەوە دەکات کە دوای خوێندنەوەی پۆستەکە متمانەی پێکردووە. ئەو ڕۆژە سۆنگمین بەدوایدا دەڕوات کاتێک بەپێ دەڕواتەوە ماڵەوە. لە کاتی بانگکردنیدا دەڵێت کە باوەڕ بە هەموو ئەو شتانە دەکات کە لە پۆستەکەیدا نووسیویەتی لە بەرژەوەندی هاوبەشیان بۆ پرۆسەی گەشتی کات. ئەو دوانە دەبنە هاوڕێ. سوڕین زمانێکی تایبەت بە خۆی و هاوڕێکەی دروست دەکات تا قسەکردنیان بەنهێنی بهێڵێتەوە. ڕۆژانە دەست دەکەن بە بەکارهێنانی بۆ ئەوەی تێبینی یەکتر لە یاداشتنامەی سوڕیندا بەجێبهێڵن. هەموو ڕۆژێک لە دوای خوێندن بە شاردا دەگەڕێن و بە دوای جنۆکەدا دەگەڕێن. لە یەکێک لەو گەشتانەدا سۆنگمین سوڕین دەهێنێتە خانووێکی دار کە چۆڵکراوە لە دارستانەکەدا. ئەوان بە ناو ماڵەکەدا دەگەڕێن و بۆ ماوەیەکی زۆر قسە دەکەن. سوڕین عاشقی سۆنگمین دەبێت. بە شێوەیەکی نائاسایی ماچی دەکات. ڕۆژێک سوڕین دەبینێت کە سۆنگمین و سێ هاوڕێی بەنیازن بچنە شوێنی بیناسازی بۆ بینینی تەقینەوەکان. ئەویش لەگەڵیان دەچێت و منداڵەکان ڕێگەی خۆیان بەناو دارستانەکاندا دەگرنەبەر بۆ ئەوەی کەس نەیانبینێت. کاتێک لە بەربەستەکەوە دەپەڕنەوە بۆ شوێنەکە، یەکێک لە منداڵەکان دەترسێت و ڕادەکاتەوە ماڵەوە. چوارەکەی تر لە پشت بەردێکەوە خۆیان دەشارنەوە و چاوەڕێ دەکەن، بەڵام کاتێک هیچ تەقینەوەیەک ڕوونادات، بێهیوا دەبن. لە کاتی ڕۆشتن بەناو دارستانەکەدا تووشی ئەشکەوتێکی بچووک دەبن. بڕیار دەدەن بچنە ناوی و یەک لە دوای یەک دەچنە ژوورەوە. لە کۆتاییدا تووشی ماددەیەکی درەوشاوە دەبن کە لە کۆتایی ئەشکەوتەکەدا لە ئاودا نوقم بووە. سوڕین وا گریمانە دەکات کە نەیزەکێکە. سۆنگمین خۆی دەخزێنێتە ناو ئاوەکەوە و ماددەکە دەردەهێنێت. لە کاتی دەرهێنانی لە تونێلەکە، شتەکە لە درەوشاوەیی وەستا. منداڵەکان تێبینی دەکەن کە لە هێلکە دەچێت. یەکێک لەو کوڕانە بە ناوی تایشی بانگەشەی ئەوە دەکات کە ڕەنگە هێلکەکە هی جن بێت. جارێک باپیرەی پێی وتبوو کە شەوانی مانگی پڕ ئەشکەوتێک لە شاخەکاندا دەردەکەوێت کە جنێک تێیدا دەژی. ئەوەی بچێتە ناو ئەشکەوتەکە وەک کەسێکی گەورەتر دێتە دەرەوە. منداڵەکانی تر باوەڕیان پێی نییە. سوڕین بۆی دەردەکەوێت کە تۆقەی قژی کە دیاری دایکی بووە ون بووە. دەگەڕێتەوە ناو ئەشکەوتەکە بۆ ئەوەی بەدوایدا بگەڕێت. لە کاتێکدا کوڕەکان پاسەوانی هێلکەکە دەکەن، تۆقەکە دەدۆزێتەوە. بەڵام تێبینی ئەوەش دەکات کە هێلکە درەوشاوەکە گەڕاوەتەوە ناو ئاوەکە. بە سەرلێشێواوییەوە دێتە دەرەوە و دەبینێت هێلکەکە شکاوە و هەموو هاوڕێکانی بێ سەروشوێنن. لە هەموو دەوروبەری دارستانەکەدا بەدوایاندا دەگەڕێت تا تاریک دەبێت. لە کۆتاییدا لە دارستانەکاندا ون دەبێت و دەبێت شەوەکە بمێنێتەوە. ڕۆژی دواتر هێزێکی پۆلیس لە دارستانەکاندا بەدوای منداڵەکاندا دەگەڕێت. ئاهن دەکرێتە بەرپرسی لێکۆڵینەوەکە. زۆری نەخایاند پۆلیس سوڕین دەبینێت کە لە دارستانەکاندا بێهۆش بووە. خۆشبەختانە لە ژیاندایە و تەندروستی باشە. لە نەخۆشخانە پۆلیس لێی دەپرسێت چی بەسەر کوڕەکانی تردا هاتووە و ئەویش هەموو شتێکی بۆ باس دەکات دەربارەی ئەشکەوتەکە و هێلکە درەوشاوەکە. پۆلیس و گەورەکان باوەڕ بە چیرۆکەکەی ناکەن، تەنانەت دەیانباتە دارستان تا ئەشکەوتەکەیان نیشان بدات، بەڵام ناتوانێت بیدۆزێتەوە. پاشان بەدواداچوونەکە ئاگادار دەکرێتەوە کە تەرمی یەکێک لە کوڕە ونبووەکان بە ناوی جەیوو لە ژێر زەوی لە کەنار دەریایەکدا دۆزرایەوە. کە 20 کیلۆمەتر لە شارۆچکەکەوە دوورە. ئاشکرا دەبێت هۆکاری مردنی تەنگەنەفەسی بووە، بەو پێی کەسێک دەبوو لە ژێر زەویدا بینێژێت. دۆسیەکە لە کەسی ونبووە دەگۆڕێت بۆ ڕفاندن. چەند هەفتەیەک دوای ڕووداوەکە تێدەپەڕێت، بەڵام دوو کوڕەکەی تر نادۆزرێنەوە. بەبێ سۆنگمین، سوڕین دەگەڕێتەوە بۆ خووە کۆنەکانی و گۆشەگیر دەبێتەوە. ئەویش وەک هەموو کەسێک سەری لێ شێواوە، بەڵام کەس باوەڕی پێ ناکات. ڕۆژێک لە دەرەوەی ماڵەکەیەوە گوێی لە دەنگێک دەبێت. لە کاتی پشکنیندا پیاوێک دەبینێت کە ڕادەکات بەرەو دارستانەکە. بەدوایدا دەڕوات و دەچێتە قووڵای دارستانەکانەوە. دوای چەند خولەکێک لە ڕاکردن، دەکەوێتە سەر زەوی و پیاوەکەش دەوەستێت. لێی نزیک دەبێتەوە و بە سەرسامییەوە سەیری دەکات کاتێک سۆرین لە شۆکدا ڕەق دەبێت. پیاوەکە بۆ یەکەم جار قسە دەکات و بانگەشەی ئەوە دەکات کە سۆنگ مینە. بە بیستنی ناوەکەی سۆرین لە دۆخی شۆکاوی خۆی دێتە دەرەوە و بە گریانەوە ڕادەکات. لەبەردەم ئۆتۆمبێلەکەی دۆکیون دەبێت و بەپەلە باسی پیاوەکەی بۆ دەکات. پۆلیس لە ڕووداوەکە ئاگادار دەکرێتەوە و دەست دەکەن بە گەڕان بەناو دارستانەکاندا بۆ گەڕان بەدوای پیاوەکەدا، بەو گریمانەی کە ئەو کەسە ڕفێنەرەکە بێت. ئاهن پرسیار لە سۆرین دەکات دەربارەی پیاوەکە و ئەویش ئاشکرای دەکات کە ئەو وا خۆی نیشان دەدا کە سۆنگ مینە. پۆلیسەکان ڕفێنەرەکە نادۆزنەوە، بەڵام دەفتەرێکی تێبینی دەدۆزنەوە کە بە زمانی تایبەتی سوڕین و هاوڕێکەی نووسراوە. بە بینینی لاپەڕەکان سەری دەسوڕمێت، چونکە پڕن لە تێبینییەکانی سۆنگ مین لەسەر هەموو ئەو شتانەی نووسیوە کە دوای ئەوەی چووە ناو ئەشکەوتەکەوە بۆ ئەوەی تۆخەکەی قژی بێنێتەوە چی ڕوویداوە. کوڕەکان قەلەق دەبن کە چی لەناو هێلکەکەدا هەیە. بۆیە سۆنگ مین بەبێ ئەوەی چاوەڕێی سوڕین بکات لەسەر زەوی هێلکەکە دەشکێنێت، دەردەکەوێت کە بەتاڵە. کاتێک سوڕین بۆ ماوەیەک ناگەڕێتەوە، سۆنگ مین دەچێتە ناو ئەشکەوتەکە و دەبینێت لە شوێنی خۆی ڕەق بووە، هەوڵ دەدات قسەی لەگەڵ بکات و بیجوڵێنێت، بەڵام وەڵامی ناداتەوە. چەند ساتێک دواتر سەرنجی دڵۆپێک ئاو دەدات کە لە ناوەڕاستی هەوادا هەڵدەفڕێت، لە ئەشکەوتەکە دێتە دەرەوە و بەرەو سەرەوە دەڕوانێت، دەزانێت کە باڵندەکانیش لە هەوادا وەستاون. کوڕەکان دەچنە شارۆچکەکە و دەبینن هەمووان ڕەق بوون، ئەمەش وایان لێدەکات بزانن کات بۆ هەموو کەسێک وەستاوە جگە لە سێ کەسەکە. واتە دەتوانن هەر شتێک کە بیانەوێت بیکەن، بۆ چەند ڕۆژێک چێژ لە هەموو شتێک دەبینن، هەرچییەکیان پێ خۆشە دەخۆن و دەیخۆنەوە، هەر کاتێک بیانەوێت دەخەون و بە درێژایی ڕۆژەکە یاری دەکەن. دوای مانگێک یان زیاتر بێزار دەبن، بۆیە بڕیار دەدەن دوورگەکە بەجێ بهێڵن و بچنە شارێکی تر بۆ ئەوەی بزانن ئایا لە ڕاستیدا ئەوان تاکە کەسن لەسەر زەوی کە دەتوانن بجوڵێن، بەڵام پلانەکەیان تێکدەچێت کاتێک تێدەگەن کە ئاوی ناو زەریاکەش لە لێشاو وەستاوە، ئەمەش مانای ئەوەیە کە بەلەمەکە نوقم دەبێت ئەگەر بڕۆن. سوڕین دەزانێت کە بەڕاستی ئەو پیاوەی لە دارستانەکەدا لێی نزیک بووەتەوە سیۆنگ مین بووە و واز لە خوێندنەوە دەهێنێت چونکە دەبێت پۆلیسی لێ دوور بخاتەوە، ئەگەر بیدۆزنەوە بە دڵنیاییەوە دەستگیری دەکەن بەهۆی ئەوەی وا دەزانن ڕفێنەرە، بۆیە بانگەشەی ئەوە دەکات کە درۆی کردووە کە هەر کەسێکی لە دارستانەکەدا بینیبێت پۆلیس باوەڕ بەو کچە دەکات و ئەویش بەردەوامە لە خوێندنەوەی دەفتەرەکە. دوای چەند مانگێک کوڕەکان دەست دەکەن بە ژیان لەناو چادرێکدا لە مۆڵەکەدا، تەندروستی جایۆک ڕۆژ بە ڕۆژ خراپتر دەبێت چونکە تووشی نەخۆشی تەنگەنەفەسی بووە. شەوێک دەخنکێت و هێواش هێواش لەبەردەم هاوڕێکانیدا گیان دەدات. سیۆنگ مین و تایشیک زۆر دڵتەنگ دەبن. بە دڵێکی قورسەوە تەرمی هاوڕێکەیان لە ژێر زەویدا لە کەنار دەریایەکی نزیکدا دەنێژن. دوای مردنی جەستەی جایۆکیش وەک ئەوانی تر ڕەق دەبێت. پێنج ساڵ تێدەپەڕێت، بەڵام جیهان وەک خۆی دەمێنێتەوە. ئێستا کوڕەکان گەورە بوون و بوونەتە هەرزەکار. هەرچەندە ئەوەندە ساڵە لە گۆشەگیریدا ژیان بەسەر دەبەن، بەڵام هێشتا هیوادارن ڕۆژێک بێت جیهان بگەڕێتەوە دۆخی ئاسایی خۆی. سیۆنگ مین پێی وایە کاتێک تەمەنیان بوو بە 20 ساڵان، کاتەکەیان دەست پێدەکاتەوە. کەمێک پارە لە هەموو کەسێک دەدزن بۆ ئەوەی دەوڵەمەند بن کاتێک ئەوە ڕوودەدات، بەڵام تەنانەت کاتێک تەمەنیان دەبێتە 20 ساڵانیش هیچ شتێک ناگۆڕێت. هێواش هێواش دەست دەکەن بە لەدەستدانی هیوا. ڕۆژێک، سیۆنگ مین بە تەواوی بێزار دەبێت و هاوار دەکات. تایشیک لە دوورەوە ئەمە دەبینێت و هەموو هیوایەک لەدەست دەدات. دوای چەند ڕۆژێک، سیۆنگ مین تێبینی دەکات کە شێوەی مانگ لە گۆڕاندایە، واتە خەریکە جیهان دەست بە ڕێڕەوی خۆی دەکاتەوە. دەچێت بە دوای تایشیکدا دەگەڕێت، بەڵام لە هیچ شوێنێک نایدۆزێتەوە. لە سەرانسەری دوورگەکەدا بەدوایدا دەگەڕێت. لە کۆتایی دوورگەکە جلوبەرگی تایشیک لەسەر زەوی دەدۆزێتەوە و بۆی دەردەکەوێت کە هاوڕێکەی خۆی هەڵداوەتە ناو ئاوەکەوە و ویستوویەتی خۆی بکوژێت. هەروەها ئەویش باز دەداتە ناو ئاوەکە، بەڵام هەر لەو ساتەدا جیهان دەست پێدەکاتەوە، لە ئاوەکە دێتە دەرەوە و بەهۆی سروشتی جوڵاوەوە سەرسام دەبێت. دوای خوێندنەوەی دەفتەرەکە، سوڕین ڕادەکات بۆ ماڵە دارەکە و دواجار هاوڕێکەی دەبینێت. بڕیار دەدەن چیرۆکەکە بۆ جیهان بگێڕنەوە، بەڵام دڵنیا نین کە ئایا کەس باوەڕیان پێدەکات یاخود نا. هاوکات لە گرتە ڤیدیۆیەکانی پۆلیسدا دەردەکەوێت کە سیۆنگ مین لە دارستاندایە، ئەوان پێیان وایە ئەو ڕفێنەرە. شەوانە سیۆنگ مین دێتە ژووری سوڕین. بەو پێی ماوەیەکی زۆرە بە تەنیا دەژی، دەترسێت زیان بە خۆی بگەیەنێت بۆ ئەوەی لە ئازارەکە ڕزگاری بێت. ڕۆژی دواتر دایک و باوکی تایشیک دەگەنە شوێنی بیناسازییەکە و دیۆکون بە هۆکاری دیارنەمانی منداڵەکەیان دەزانن. ئەوان پێیان وایە تەقینەوەکەی ناو شوێنەکە کوڕەکەیانی کوشتووە، سوڕینیش چیرۆکێک بۆ ڕزگارکردنی زڕباوکەکەی دروست دەکات. لەم نێوەندەدا سوڕین و سیۆنگمین دەچنە ئەو خانە هەتیوانەی کە پێشتر سیۆنگمین تێیدا دەمایەوە. سوڕین هەموو شتێک بۆ سەرپەرشتیاری پۆلیس ڕوون دەکاتەوە و دێتە دەرەوە بۆ ئەوەی سیۆنگمین بانگ بکات، بەڵام هەر لەو کاتەدا لەلایەن باوکیەوە ڕادەکێشرێت. سیۆنگمین نزیک دەبێتەوە لەو کەسەی بە منداڵی بەخێوی کردووە و هەموو ئەو شتانەی پێ دەڵێت کە لە منداڵیدا دەیکرد. تووشی شۆک دەبێت، بەڵام هێشتا باوەڕ بەوە ناکات. دۆکیون شەوانە سوڕین لە ژوورەکەیدا بەند دەکات، بەڵام سیۆنگمین لە دەرگای پشتەوە دەچێتە ژوورەوە و ئازادی دەکات. پێکەوە لە ماڵەکە ڕادەکەن بۆ ئەوەی بڕیار بدەن چی بکەن لە داهاتوودا. سوڕین بیری دێتەوە کە هێلکەی دووهەمی لە ئەشکەوتەکەدا بینیوە، پێشنیاری ئەوە دەکات کە هێلکەکە بەکاربهێنێت و وەک گەورەیەک بگەڕێتەوە بۆ ئەوەی بۆ ئەوانی دیکە بسەلمێنێت کە سیۆنگمین بێتاوانە. بەڵام سیۆنگمین دژی ئەو بیرۆکەیە، چونکە دەزانێت ژیان لە گۆشەگیریدا چەندە قورسە. پێی باشترە ناوی ڕفێنەر بێت نەک ڕێگەی پێبدات بەو شتانەدا تێپەڕێت کە لە ساڵانی ڕابردوودا ئەو پێیدا تێپەڕیوە. دۆ کیون دەبینێت کچەکەی لە ژوورەکەی نەماوە. لە ڕێگەی ڕەسمێکەوە خانووەدارەکە و کەسێکی نامۆ دەبینێت. شەو دەچێتە ئەوێ و هێرش دەکاتە سەر سیۆنگمین و هەوڵدەدات سوڕین بباتەوە ماڵەوە، بەڵام سیۆنگمین لەگەڵیدا ڕادەکات. ڕۆژی دواتر پۆلیس لێکۆڵینەوە لە خانووەدارەکە دەکات و پێیان وایە ڕفێنەرەکە دەستکاری سوڕین دەکات و وای لێدەکات باوەڕی بەوە هەبێت کە سیۆنگمینە. هەواڵی دیارنەمانی سوڕین لە تەلەفزیۆنەکاندایە، بۆیە پۆلیس بە زوویی ئەو دوو کەسە دەدۆزێتەوە. پێشبڕکێیەک لە نێوان ئەوان و پۆلیسدا دروست دەبێت، بەڵام سوڕین خۆی دەداتە دەست پۆلیس بۆ ئەوەی سیۆنگمین ڕزگار بکات. پێش جیابوونەوە داوای لێدەکات لە ئەشکەوتەکەدا چاوی پێی بکەوێت. لێکۆڵەر ئاهن هەوڵدەدات سوڕین تێبگات کە ڕفێنەرەکە درۆی لەگەڵ دەکات، بەڵام باوەڕ بەو ناکات. بیانووێک دەهێنێتەوە کە دەیەوێت بچێتە حەمام و ڕادەکات بەرەو ئەشکەوتەکە. هێلکە درەوشاوەکە دەهێنێتە دەرەوە و دەیداتە دەست سیۆنگمین، بەڵام ئەو ڕەتی دەکاتەوە بیگەڕێنێتەوە بۆی، چونکە نایەوێت بەکاری بهێنێت. پۆلیس ئەوان دەگرێت و سیۆنگمین خەریکە تاوانی کوشتنی هاوڕێکانی لە ئەستۆ بگرێت. ئەفسەرێک سیۆنگمین دەگرێت و لە پرۆسەکەدا سوڕین لە بەردەکەوە پاڵ دەنێت. لێکۆڵەرەکە یارمەتی سوڕین دەدات، بەڵام لە کۆتاییدا لەگەڵیدا دەکەوێتە خوارەوە. سیۆنگمین هەوڵ دەدات ڕزگاریان بکات. بۆ ئەوەی ڕزگاریان بکات، سیۆنگمین جارێکی تر هێلکەکە دەشکێنێت و کات دەوەستێنێت. کاتێک سوڕین چەند چرکەیەک دواتر کاتێک سوڕین چەند چرکەیەک دواتر بەهۆش خۆی دێتەوە، لەوە تێدەگات کە سیۆنگمین چی کردووە. هەرچەندە بۆ ئەو تەنها ساتێک بووە، بەڵام بۆ سیۆنگمین دەبێت دە ساڵی دیکە بووبێت. پاشان دەبرێتەوە ماڵەوە. لە کاتی خواردنی ژەمی ئێوارەدا داوای لێبوردن لە باوکی دەکات لەسەر هەموو کارانەی کردوویەتی و بۆ یەکەم جار بە باوکی ناوی دەبات. لێکۆڵەرەکە دێت بۆ ئەوەی بپرسێت چۆن لە کەوتن ڕزگاری بووە، سوڕین وەڵام ناداتەوە، بەڵام بۆی دەردەکەوێت کە ئەو هەموو ئەو کاتە ڕاستی دەگوت. پێشنیاری ئەوە دەکات کە لێدوانێکی درۆ بدات بە میدیاکە، بەم شێوەیە ئەو کەسانەی کە تۆمەتباری دەکەن بە کوشتنی هاوڕێکانی بە درۆ دەخرێنەوە. لە کۆتاییدا سوڕین تەواو دەبێت لە گێڕانەوەی چیرۆکەکەی بۆ پزیشکی دەروونی. دوای گوێگرتن لە هەموو ئەمانە بە سەرسوڕمانەوە دەمێنێتەوە و دەیەوێت کتێبێک لەسەری بنووسێت. دوای چەند مانگێک، سوڕین بۆ خوێندنی ئامادەیی دەچێتە شارێکی جیاواز، پێش ئەوەی بڕوات، ئەو پزیشکە دەروونیە دەناسێت کە کتێبەکەی پێدەدات کە ئێستا بڵاوکراوەتەوە. لە ڕێگەی کەشتییەکەدا، سوڕین لە پەنجەرەی ئۆتۆمبێلەکەوە سیۆنگ مین دەبینێت و ڕادەکات بۆ ئەوەی چاوی پێی بکەوێت، بەڵام نایدۆزێتەوە. پاشان دوای ماوەیەک، ئەو دووانە یەکتر دەبینن. فیلمەکە بەم شێوەیە کۆتایی دێت کە چاویان بە یەکتر دەکەوێت. لە کۆمێنت بۆمان بنوسن گەر دە ساڵ کات بوەستێت چی ئەنجام دەدەی لەم کاتەدا؟